ئەفەرمێ هەموو عقوبەکانی خوا کە دایناون ئەکەنە سێ عقوبە کە خوای گەورە بڕیای لەسەر داون سێ دانەن. چوارەم عقوبەشمان هەیە، بەڵام چوارەم خوای گەورە خستوێتە دەستی ئیمامی موسڵمانان، خەلیفەی موسڵمانان یا قازی موسڵمانان. ئەفەرمێ ئەم سێ جۆرە، یەکەمیان قەتڵە، کوشتنەوەیە، دووەمیان قەتعە، بڕینە، سێهەمیان جەڵد و دارکارییە. لەم سێ عقوبەیە خوای گەورە لە عقوباتی شەرعیە هیچی تری دانەناوە. ئەفەرمێ قەتڵی بۆچی داناوە؟ بئیزاء الکفر، کابرا کافر ئەبێ، مرتد ئەبێتەوە، کافرێکی محاریبە لەگەڵ دینە، ئەمە ئەکوژرێت. هەرچیش لە کوفر نزیکی کاتەوە کەسەک هەندێک جارە بێتە سەبەبی ئەوەی کە ئەو کەسە بکوژرێ. بەنمونە جاسوسیکردن بۆ کافر لەوەچێ خۆی خودی جاسوسەکە کوفر نەبێ، بەڵام لەبەرئ خەتەرێکی زۆر گەورە هەیە کوفر بەهێز ئەکا بەسەر موسڵمانانا، لە شەریعەتا حوکمی چی کوشتنی بۆ دانراوە. ئەفەرمێ هەرچیش نزیک بێتەوە لەوە کە ئینسان بفەوتێنێ، چونکە کوفر ئینسان ئەفەوتێنێ. نەسلی ئینسان لە مەسەلەی زینا و لە مەسەلەی لیواط و نێربازیە، لەم دوانە نەسلی ئینسانیەت ئەفەوتێ. بۆیە عقوبەی زۆر قورسی بۆ ئەمانە داناوە، چونکە ئەمانە هەموو دیان پێچەوانەی هەموو دیانەتەکانن و هەروەها نەسەبی ئینسانیەت و نەوعی ئینسانیەت تێک ئەدەن بەسەر یەکا.